سلای خوای ورتان به عزیزان لە ڤیدیۆی ئەمڕۆ ماندا دووبارە هاتم و لای خۆشەویست بە ڤیدیۆیەکی زۆر گرنگ بەڕاستی زۆرتان چاوەڕوانی ئەم ڤیدیۆ نەبوون کە برا باوڵی خەرەلاوازەکانی گالاکسی ئێس بی سی ئەڵتراتان پێ بڵێم پێشەوەی بچینە ناوەڕۆشی ڤیدیۆکەی یوادارم وەکو سوپاسێك بۆ ماندووبوونی من کە بەڕاستی زۆر ئەم دووسێ ماگەم ماندووبووم چونکە کۆنفرانسی زۆر کۆمپانیان لە پێشە بیگوازم بۆی خۆشەویست ئەگەر پشتگیریم کە سوپاسان نەکەم پشتگیریەکەشەوەی لایکی ڤیدیۆکە لە بینێت سەبسکرایبی کانەڵەکە بکە وەکو سوپاسی بەڕاجێگاتەوە کۆتایی ڤیدیۆکە سەیری کەی ئەو هەم سوودی بۆ خۆ دەبێت هەوان دەبێت هۆکارێک بۆی کە بە کەسانی تریش بگات ئەگەر سابسکرایب بکوت لە زەنگۆڵێتە نیش سابسکرایب بکە ئۆن کە بیکە بۆڵ و ئینستاکەش من دیسکریپشن دانا ئەگەر ئاستاکەر فۆلۆ یەکم تێبگرن بە دوور درێژنەکەینەوە بە بچێنە ناوەڕۆژی ڤیدیۆکەوە تەوان عزیزان خۆتان زان ئەمە دیزاین یاخود ئەمە مۆبایلی گالاکسی ئێس بی سی ئەڵتراە تەوان پێشەوەی دەست بە خەرەلاوازەکان بکەم خۆتان زان من کابرای چۆڵێت ڕەخنەگرم یا باڵێن کە مۆبایلێک بڵاو بێتەوە خاڵە باشەکان و خاڵە خراپەکانی دەڵێم بۆ هێوادارانی سامسونگ بادەم دەم ڤیدیۆی لێن زووی نەبن ئەگەر قسەکانم غەڵەت یاخود ڕەخ و قینەی بەدی کرا دەلێن ئێوەوە هەر قسەیەکتان کرد ئەوە ئازادن کە قسەکان بەڕاستی لە گیرفانی خۆمنایەکەم بەسەرچاوە بەغەڵ گۆ دیکەم بۆ هیوادارم کەستان دڵتانیش نەکەو با سەرتان نێشرم دەست ڤیدیۆکە بکەم تەوان خۆتان دەزانن ئەو ڤیدیۆی کە دەبینن ئەمە باوڵێن دیزاینی مۆبایلەکەیە هەمڕووی دواوە هەمڕووی پێشەوە دیزاینێکی زۆر جوانی هەیە بەڕاستی بە تایبەتی لە ڕووی پێشەوە بەڵام خاڵی لاوازی یەکەمی ئەم مۆبایلە خۆی ناوی ئەڵترا ئەگەر بیکەینە سەر کوردی یەکەم شت لە زەوی زانی ئەڵترا واتە ژوور بەڵام بەلقە گشتێکی بە گشتی ئەڵترا واتە توندڕەو ئەم توندڕەوەش مانایەکەی تێ کە سامسونگ بۆ نایێنەوە ئێس بی سی ئەڵترا واتە داگیرکەر یان بکوش یان با بڵێن بێ هاوتایە مە بڵێن لە هەمووان باشترەیان بە هەمووان دەکوژیان هەمووانە ناو دەبا مەبەستەکەی لەوێ کە دەڵێت توندڕەوە بەڵام ئەڵترا بۆ ئەو مۆبایلە تۆزێک شیاو نییە لەبەر ئەوەی هەنێ خاڵی لاوازی هەیە کە دەبوو لەوەشەوە چا بکرێت یان ئەو خاڵە لاوازیانەی نەبێت یەکەم خاڵی لاوازی کە مۆبایلەکە هەیبێت لە خاڵی جیاویەکەی لەوانەیە بەلاتانەوە سەیر بێت چکە مۆبایلە ئایپی 68 لە خۆ دەگرێت لە ماوەی سی خولەک ئەتاوە بوو یەک مەتر و نیو لەژێر ئەو ئەتوانێت بەرگە بگرێت بەڵام زۆربەی سەرچاوەکەم وایەن لێکدا بۆ کە وەکو ئایفۆنی 11 پرۆ ماکس دەبێت لە قوڵای 4 مەتر ئەتاوە بوو سی خولەک بەرگە دەگرێت بەڵام ئەمەش بە هەمان شێوە بە هەمان شێوەی گالاکسی نۆت 9 بە هەمان شێوەی گالاکسی ئێس دی پلۆس و ئەمانە هەر یەک مەتر و نیوەکەی هەتاوەکو سی خولەک کە مەردەوێت بەڕاستی خاڵێکی لاوازی نەک زۆر گەورە بەڵام وەرە بە خاڵی لاواز سێ دەکرێت چونکە ناوی ئەڵتراوەکو پێموتن بۆ شتێک بەکاردێ کە کەمترین خاڵی لاوازی هەبێت خاڵی لاوازی دۆم لە شاشەکەیەتی لەوانەیە بەلاتانەوە سەیر بێت بەنەگەر سەیری ئەم ڤیدیۆیە بکەن بەلاتانەوە سەیر دەبێت تۆزێک قەوساتی شاشەکە نەماوە لە زنجیرەی گالاکسی ئێس بیست ئەمان گالاکسی خۆی بۆ بەناو بام کە مۆبایلەکانی شاشەکەی قەوز بوو جوانێکی زۆری دەدا دەستی بەکارێنر هەرچەندە بۆ لایانی زیان تۆزێک با بڵێن زۆر و زیانی پێدەگەیشت و درعی بەدەست نەدەکەوت پارێزەری شاشەی بەدەست نەدەکەوت بەڵام ئەم جارە سامسونگ خەڵسەوە چی کردووە بۆ زانیاریتان شاشەکەی فلات نییە و قەوسیش نییە لە نێوانی هەردووچیانە ئەمەم بەڕاستی تۆزێک بەلامەوە ناخۆش بوو زۆربەی بەکارێنە دەیانەوە چۆن دەبێت شاشەی قەوز نەبێت و هەندێکی دەڵێن با شاشەی قەوز بێت هەنێک دەڵێن نا شاشەی قەوز نەبێت حەزمان لێ نیە چونکە زۆربەی بەکارێنە حەزیانی شاشەی قەوز نەبێت بەڵام خۆی سامسونگ بۆ بەناو بام بوو ئەمەش خاڵێکی لاوازی گەورە نییە بڵێن زۆر لە مۆبایلەکە کەم دەکاتەوە بەڵام حەزم کرد ئەوەشتان پێ بڵێن بەڵام خاڵی لاوازی هەر لەسەر شاشەکە بەڵام خاڵی لاوازی دووەم لەسەر شاشەکە ئەمەیان تۆزێک ناخۆشە ئەمە خۆتان زانن گالاکسی ئێس بی سی ئەڵترا 120 هێرتز ڕیفرێژەیت لە خۆ دەکەیت بەڵام یەکێک لەو شتە ناخۆشانەی ئەو مۆبایلە ئەوەیە کە ناتوانی بە تووکەی بە ڕیزەڵوژنی تووکەی 120 هێرتز ڕیفرێژەیت بەکاربێنی ئەبێ ئیجباریە لەسەر بیکەی بە فول ئێش دی ئیندا 120 هێرتز ڕیفرێژەیت بەکاربێنی ئەوانەی کە نازانن ڕیفرێژەی چییە بۆ لەمسی مۆبایلەکە و بۆ شاشە نەرمیەکەوە بۆ شاشە خێراییەکە دەور دەبینێ ئێستا ئایفۆنی 11 پرۆ ماکس 60 هێرتز نۆتی دی پلەس 60 هێرتز گالاکسی ئێس دی پلەس 60 مەیت 30 پرۆ پی 30 ئەوانە هەموو 60 هێرتز بەڵام ئەم مۆبایلە 120 هێرتز ئەمەش وا دەکەن لەمسەکەی زۆر خۆش بێ بەڵام زۆربەی بەکارهێنەرانی سامسۆنگ یەکێک لە خۆشم کە سامسۆنگ بەکاردێنم حەزم بە فول ئێش دی نییە چونکە تووکەیەکە جوانترە و وارە بەکارهێنە دەکەی کاتێک کە شاشەی مۆبایلەکە بکە مۆبایلەکە بەکاردێنێ هەست بە ئیسراحاتی بکە کە بە تووکەی مۆبایلەکە بەکاردێن بەڵام سامسۆنگ دەڵێ ئێمە بۆی وامان کردووە کە تۆزێک بە پاتری مۆبایلەکە بۆ بەکارهێنەر بگەڕێنینەوە نۆکو با بڵێن پاتێکە زۆر بێتە خوارەوە چونکە 120 هێرتز زیاتر پاتری دەبەر لە 60 هێرتز بەڵام سامسۆنگ دەیتوانی کارێک بکە کە با بڵێن چی بکردبە 90 هێرتزی دانەبووە لەو نێوانەوە 60 و 90 و 120
بۆ نۆتەکە با بمتوانی بە من بە چۆن بڵێم بە تووکی بەکارم بهێنە، بەڵام بۆ سوتوی دیرسەکە با بە فولی ئێشدی بەکارم بهێنە بۆیە. بەڕاستی ئەوەم بەلاوە تۆزێک ناخۆشەوە، زۆربەی خەڵکیش لە تویتەریش لە کوردستانیش با بڵێن، زۆربەی یوتیوبەرەکانیش ئەبامەکو چەکی ناخۆش لە قەڵەم داوە، چکە یعنی نەدەبوو ئیزباری بێت، قینە ئیزباریش نەبووە، قینە با پاتێکەکە زۆرتر بەهات بەیە خوارەوە، چکە بەکانر ئازاد دەکە مۆبایلەکە بکات، نەک پلی ئیزباری لەسەری بێ، لەوانەشە بە ئەبدێت ئەمە نەهێڵن بە سۆفتوێر، لەوانەیە چاشی بن ئەمە. بەڵام کە من ئەو قسەتەکەم لە کاتی تۆمارکردنی ئەم ڤیدیۆیە. خاڵی لاوازی داهاتوو یان خاڵی لاوازێکی تر ئەمەش دیسان دەگەڕێتەوە بۆچی دەگەڕێتەوە بۆ چیپەکەی کە دیسانەوە ئێگرنسی 990 بۆ هەموو جیهان دەبێت وە سنابدراگۆنی 865 دیتۆران بۆ وڵاتی سین و بۆ وڵاتی ئەمریکا دەبێت. ئەگەر سەیری ئەمێنێ بکەن ئەمە جیاوازی نێوان خێرایی میدەی میلی ئاسایی و لەگەڵ گالاکسی ئێدیسی ئەڵترای کە فەرقێکی زۆریانێ لە ڕووی خێرایی لە ڕووی یاریکردنەوە لە ڕووی کارەخۆش و مۆنتاژەوە چکەم بەنامەی ئەنتوتوبیان ژمارکە. بەڕاستی کاتی ئەوە هاتو کە سامسۆنگ واز لە ئێگرنسەکە بێنێ بە یەکجاری با بێت کاکە بادەست بە سنابدراگۆنەکە، کە چکە زۆربەی خەڵک لێکاکە سنابدراگۆن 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 کەچی سامسۆنگ بەجووی کەس ناکە هەڵێکاکە نەخێت ئێگرنسەکەی خۆمان بەکاردێنی و سنابدراگۆنەکەش بۆ ئەمریکا بۆ سینە، هەتا ئێستا وازی لەوە نەهێناوە. هەرچەندە ئەمە خاڵی لاوازی کۆمپانیایەکەی نییە، بەڵام دیسانەوە ئەو مۆبایلە دیسان ئێگرنسی بۆ بەکارهاتوێتەوە، بۆیە دەبێت دیسانەوە باسی بکەم. خاڵی لاوازی داهاتوو یان خاڵی لاوازێکی تر کە بەلاتە نەرسەی دەبێت ئیش کامێرەیە. لەوانەیە بڵێن چۆن کامێرەی مۆبایلە خاڵی لاوازی هەیە، یان چۆن دەبێت شتێکی ئەو مۆبایلە لە کامێرەکەی کەم بێت، چۆن دەبێت ئەو مۆبایل لە ڕووی کامێراوە زۆر گرنگی پێدراوە، یعنی هیچ شتێک نییە گرنگی پێ نەدراوە لە ڕووی کامێراوە بۆ ئەو مۆبایلە، زۆر بەڕاستی سەرسامکەرە بۆ کامێرە. بەڵام یەک شتی سەیری بەکار نەهاتووە، ئەمیش چییە؟ ماکرۆ لێنزە. کوا ماکرۆ لێنز بۆ کامێرەی ئەو مۆبایلە؟ بۆ کەسانی کە نازانن ماکرۆ لێنز چییە، ئەگەر سەیری ئەمێنێکی مۆبایلەکە چەندی نزیکەیتەوە لە تەنەکە، هێشتا وێنەکە زووم دەکات، یاخود هێشتا وێنەکە فۆکس دەکات. بۆ کەسانی کە زۆر عازیان بە وێنەی ئەوەیە، یان بەڵێن زوو کەنە سەر گوڵێک، یان فۆکس بخەنە سەر گوڵێک، هێشتا فۆکسی بخە، هێشتا جوان بێ، ئەو زر بۆ کەسانەیە کە حەزیان بەکاری فۆتۆگرافیە، دەبووە ئەو مۆبایلە ئەوەشی هەبێت، چونکە ماکرۆ لێنز یەکە لەو تاوانبارە نوێیانەی کە بەڕاستی نیەک لەو کەسانان زۆر گرنگی پێ دەدەم، زۆر بەلامەوەجوان و سەرنجڕاکێشە. هەتەن دووبارش دەکەمەوە، ئەمە نابێتە خاڵێکی لاوازی یەکلاکەرەوە، بەڵام هەر دەبووایە هەی بێت، چکە دیسانەوە دەگرن و هەمان خاڵ کە من دەڵێم ناوی ئەڵترای لێنراوە. خاڵێکی لاوازی تر بەڕاستی وەکو ڕای خۆم کە وەزیاتر دەگەڕێتەوە بۆ کۆمپانیای سامسۆنگ، ئەمیش چییە؟ لەناو پاکەتی مۆبایلەکە تەنها 25 وات هێزی شەعانکەرەوە کە هێزەکەیەتی، بەڵام بەجیا دەبێت بچی 45 وات یان بچی پارێ زیاتر بدەیت بۆ ئەوەی کە هێزی شەعانکەرەوەیەکی خێراترم دەست کوێ بۆی کە مۆبایلەکەم بە شێوازێکی زووتر لە سفرەوە بگاتە سەڵ. ئەوە بەڕاستی تۆزێک هەزلیە ئەم کارە، چونکە من مۆبایلەکە بە دەوەرەقە دەکەم قەیچیەکە با 35 وات ناو پاکەتەکە بووە، نەک بچم 25 وات ناو پاکەتە بێ و بچم 35 واتیش بکڕم. بەڕاستی ئەو بەلای منەوە تۆزێک بێزارکەرانەیە، تەنها هواوی هەتا ئێستا ئەو کاری نەکردووە. من دەستخۆشی لە کۆمپانی هواوی دەکەم کە هەتا ئێستا ئەو فعلیان سەیری نەکردووە، شامیش دەستی بۆ فعلە کردووە. وی وەدارم کەسان لە ڤیدیۆکە زوی نەبوو بێت و لە ڤیدیۆکە لێم تێگەیشتوو بێت، ڕاستە باشتری مۆبایلی زیانە ئێستا، بەڵام ئەو خاڵە لاوازانەشی هەیە. وەدارم سوودێکم پێگەیاندبن لە ڤیدیۆیە. هەتاواکو ڤیدیۆیشتر. سلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو. محەممەد تا لەگەڵ بوو. خواحافیز.